بناوی خوای گەورە و میهرەبان سڵاوتان لەبێت بینەرانی عزیز و خۆشەویست. خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ و لە پرۆگرامێکی نوێ لەگەڵ هاوکارم جەلال با کۆمەڵێک بڕگە و بابەتی نوێ و هاتینەوە خزمەتان بە هیوای ئەوەی کە تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان جێگای سوود و ڕەزامەندیەوەی عزیز و خۆشەویست بێت. بینەرانی عزیز، سڵاوی خوای پەروەردگارتان دەبێت. منیش هەروەها خۆشحاڵم کە ڕۆژێکی دیکە بە هیوای عزیز و خۆشەویست شاد بووینەتەوە. بڕگە و بابەتی بەرنامەی پەیامی ئەمڕۆشمان قسەکردنە لەسەر تەوەرێکی ژینگەیی کە تەوەری یەکەمی بەرنامەکەمان دەبێت کە ئەمڕۆ ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی پلاستیکە، کە لە هەمان کاتە سەرنجێک دەخەینە سەر ئەو دۆخە ژینگەییە کە شوهەواپیسەی کە لە ماوەی دوو ڕۆژی ڕابردوووە تەنانەت تا ئێستش باڵی بەسەر شاری سلێمانیدا کێشاوە. هەروەها تەوەری دووەمان قسەکردنەکە لەسەر ژەهراویبوون لە بڕگەی تەندروستی ئێوە کە بڕگەیەکی هەفتانەیە هەفتەی جارێک لەما پێشکەشتان دەکەین کە بەڕێز یاریدەدەری پزیشک هاوڕێی ساڵح میوانمان دەبێت. هەروەها تەوەری سیامی بەرنامەکەمان میوانێکمان دەبێت لە شاری سنەی ڕۆژهەڵاتی کوردستانەوە لە ڕێگەی سکایپەوە تایبەت قسەکردنە لەسەر کۆنگرەی ناوداران کە دوێنێ کۆنگرەکە دەستی پێکردووە و ئەمڕۆ تایەوارە بەردەوام دەبێت. سی کەسایەتی کورد بە تایبەتی لە باشوور و ڕۆژهەڵاتی کوردستان خەڵات دەکرێن کە ئەم کۆنگرێ لەلایەکەوە ڕەخنەی سەرنجی لەسەر و لەلایەکی دیکەشەوە جێگەی دەستخۆشیەکە لە ئێستادا کۆنگرەیەکی بەو شێوازەکە ڕابردووی نەبووە لە ڕۆژهەڵاتی کوردستان دەبەسرێت. سەرەتا و بڕگەی یەکەمی بەرنامە دەچینە لای کەشوهەوای پێشبینیکراوی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بە پێکەوە بینەری بین. خۆشەویست. ئێستاش بینەری ئەو ڕوودا و مێژوا گرنگانە بن کە لەمڕۆدا ڕوویاندا. سێ حەوتی ساڵی 1981 سەرەتای دەرکەوتنی نەخۆشی لە ناوبەر و کۆشندەی نەمانی بەرگری لە ژناسراو بە ئایدس. نەخۆشی ئایدس لەو ساوە تا ئێستا ملیۆنان مرۆڤی کردۆتە قوربانی ویست و حەزم منحەریفەکانی مرۆڤ و ساڵانە ژمارەیەکی زۆر بەو نەخۆشیە گیان لەدەست دەدەن. هۆکاری سەرەکی ئەم نەخۆشیە پابەند نەبوونە بە بنەمە و بەهاجوانەکانی ئەخلاقەوە و وڵاتانی ئەوروپا سەرچاوی سەرەکی بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ئەم نەخۆشیەن. ئەم نەخۆشیە لە ڕێی پەیوەندیە سێکسیە ناشەرعیەکانەوە دروست دەبێت و بەهۆی لیک و پێداویستیەکانی ترەوە دەگوازرێتەوە. بەداخەوە لە ئێستادا لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئیسلامی و عێراق ئەم نەخۆشیە تەشەنەی سەندووە. پابەندبوون بە باهە و ڕەوشتە ئیسلامیەکان، هۆکاری سەرەکی توش نەبوونە بەم نەخۆشیە کوشندەوە. سێ حەوتی ساڵی 2013 دوای تەنها لە ساڵێک لە هەڵبژاردنی دکتۆر محەممەد مورسی بە سەرۆکی میسر و بەدەستهێنانی زیاتر لە 5 ملیۆن دەنگی هاوڵاتیانی وڵاتەکەی و ڕێگە نەدان بە تاقیکردنەوەی ئەزموون و بەرنامە و پلانەکانی لە پۆستی سەرۆکایەتی بە بەرچاوی هەموو دیموکراسی خوازانی ئەوروپا و عەبدولفەتاح سیسی کودەتای بەسەر شەرعێتی دکتۆر محەممەد مورسیدا کرد و پاشتر ناوبراویشی توندی زیندانەکان کرد و هەر لە زیندانیشدا کۆچی دوایی کرد. ڕەحمەتی خوای لێبێت. بەداخەوە دوای کودەتاکە بەیاننامەی هاوبەشی سوپا و زانکۆی ئەسەر و کەنیسە و بەشێک لە سەلەفیەکان دەرچوو بە جۆرێک لە جۆرەکان پشتگیری کودەتاکەیان کرد و
عدلی منصوریان به شوی کی کاتی کرده سروکی مصر. سی حوتی سالی 1992 به هوی جاوازی بیرو رو سیاسی و عبوری حزب شیعی کردستان ده مزرو لا حزب شیعی عراق جاویوا. حزب شیعی کردستان تا ایستا پینج کنگری گرتو و هر یک لبهادین نوری و عزیز محمد بونتا سکرتیری او حزب. بینران عزیز دیار توری کمی سرکی برنامه پیام روزی امرو ما قصه کردن لس روزی جیانی برنگار بونوی پلاستیک که دیار امرو حلمت یک لشار سلیمانی را دگین ری لسر وی که لباخی گشتی و با پارکی ازادی حلمت یک برفراوان با برنگار بونوی پلاستیک با تیبتی اومد پلاستیک یعنی که فرد راون کویان دکرنو اگر چی لیستاد حلمت کن با پرستنی جینگ و برنگار بونوی با تیبتی خودی نمانی پلاستیک لا شهر سلیمانی و به تایوتی لحرمی کردستان چربوتا و چلاکی زورتر دبین ره اگرچی هفته جیانی جنگش یا هفته برنگرد بونه پاک را گرتنی جنگش کتایی پیاتو بلام چلاکی کن هر هن بلام لهمان کادم چلاکیانه تنها بر رخراوکانی کومالی مدنی انجام که توی نامی بلکو دبه لعنه پیوندی دارکن و به تایوتی لعنه حکومی کن پشتیوانی سرکیان من لنمونه و اگر دیان حلمتی پاکرنوی یعنی منشنی پلاستیک لناو شارکان دا دست پیا بکرید لهمان که تا کدبینی استا سلبانی امرو آسمانی سلیمانی هموی پرول دوکالی سوتندنی خول و خاشاکی سلیمانی کچن روژه که اگریتی بدراو با قصه کردن لسه روژی جیانی برنگربونوی پلاستیک میوانه که برز من لیه که برز کاک سلیمان جرجیز کارگیری رخراوی آینده با پرستنی جینگه کاک سلیمان بخیر بیتی زاسباز بایی اگلی او دست پیا بکینم رو روژی جیانی برنگربونوی پلاستیکه تا چند گرینگه مجلم روژه دا ام روبکینا وسیله یا کاتی که دیاری کرا بوی که روبروی پلاستیک و بکارنانی پلاستیک ببینه و سلاو بوی و بینیرانی بررزی کانالی آسمانی پیام دیار نوی روژه که روژی برگربونوی بکارنانی ماده پلاستیکی که بداخوا یکی گلوه کارکانی پیزبونی جنگا لامرو جیهانه او ماده پلاستیکیانه که لزربوی بوارکانی جیان بکار اهنرید بیا گومان دیاری کردنی ام روژا لسر آسی جیهان بو او بوا که هوشدادی بدرت خلق ل او زیان گورانی که هیا لکاتی بلابونوی پلاستیک لبر اوی اتوانی ورین زیانه کان متسیه کان بشه که لوسه چاوی گردو که اما ده پلاستیکیه ماده که اندامینیه ماده که ناموی بزوی کاتی اسیت زوی و لزوی شینه بتوم اگر ایم قماش یا کاخز هر ماده که تیر بنا کاتی اسیت زوی و شیعه بتو بسن پروسه یک بلا مز بدا خوا ام ماده شینه بتو لنو زوی امینیت و تتنی که ناموی بزوی و او هوا خاکی ایم زور باشه چلاکی کن تن بطه به توکور رخ روی آینده با پرسنی جنگه چلاکی کن تن چیو چین تنه حلمتی که پاکر نوی لن باخی گشتی تا پارکی ازادی یا خود بلاو کردنه و گندنی هوشیاری به حولاتیان و لشونکانی تیجرانگ چالاکی هاوشیواتان ها بید بله دیاره اما چالاکی یکمی رخی آینده با پرستین جنگنی ها سبارد به ماده پلاستیک کن اما پیج نیازنم به لین حکومه کن تاوا به دامز راوا تایبت به جنگه تاوا هر وها اما توانی من متسیکانی پلاستیک لجاریت لچالاکی تا در بخیر بس ام چالاکی مرو کتایبتا بر روژی برنگار بونی بکرنی ماده پلاستیک کن جگه لحلمت یک که لبده بخی گشتی و دست بیه که حتا و کپارکی ازادی هر و هم هوشیای و رنمایی به هاولاتیان ادریم که توان بتوانن لم روژه هاولی کم کردنی به کارنانی اما تانبتر هر و هزی گه لگل اوش ایم بنیازین لماوکانی دهت و هر امکن در فتیم بو اوی سردانی زور شون لو شون عرب کن کماده پلاسیکی کن سیده بکردین بو اوی بتوانی او ماده پلاسیک لگل بکاردنی زیادی کتر رسایکلی بکرت بعدم لزبیه ریسایکلینه بلزیوه لزبیه شینه بتو زری کی دوبار بتوانینو خو من زاتر اما دانه بکار بینینو هر وها هر متکان ی ام زاتر بو اویا کدور بکوینو ل بکار هنانی ماده پلاستیک کان خو شری بخلو بدینو امر زب کنه در فتی زور باشا بس لو کر ک سردانی او شینه انا بکن ک ماده پلاستیک کان بکار هنن او اگر بتانی برون سردانی اوان بکنو بیان راب گینن ک اما دانه زیان یان هه و ناب بکار بهن بدیل بو اوان چی تان هه بو ویل بری اما ماده پلاستیک انا وانه به چی بکار بینن
خویا گپینه سر ماده پلاستیک کان بدیلی پلاستیک اتوانین برین ماده شوشه ماده کاغذ کا شوشه جایک ته بکای له تو کاغذ شیونه زوزر اسانتره اسانتش شی بتو اگر اما بس روزانه سری دبی او کان بکین دبی او سنیکتنیا لم حریم مسکولی خو معنی حریم کوردستان کسر پاریز گایم بدل نیای او روزانه دبی کی زوزر رو نه وکیا و کسی زوت ماشینه بتو اگر بیت هر کس یم لای خو معنی و برګر بده کی اما شوشه بکار بینین لجی پلاستیک هر وها او کارگانه بتوانین شوشه بکار بینین یا خود او شونیانی که علاقه درست دکن زیگه لزیانتا درستی کن یا او علاقه و لیلوی نو که روشه ایمه بازار روشی تی اکیم اگه همتون زرفی که خاص بکریم بله یا لسال 2014 هم سردانی سندین لکارگاکانی برمینانی او من کرد بو اوی که امان بتوانن جاری کتر او دبانه ورگرنه و رساکیلی بکنه تو دوباره بکار بینده توا اگر نشتوانن مادی تی بکنه بدیلی بس بتوانن بکار بین رساکیلی بکنه توا بس بدا خواله بر اوی که لیل پنجارکانی حکومت و کپیویس هاو کارنین لبر اوام امو که رخراو جنگی یکان متابتی رخراوی ایندیش اتوانی بلین فشار زور کراو زور هاول دراو اما بس بدا خوری اپنی دار جنگی یکان و پیویس هاو کاری نکل بلین که اکسلام پیمو نزیگ بچن سال که لده 2016 بریاری نیشتنی پلاستیک لبشک لنانا و خانکان شوی نگشت یکان بری درابیت لوی که لبری بدایوت او علاقه بون کاغذ بکار بین رم بریاره بوچی ناکوی تبواری جبجه کرن و رنگ گریه و امرو راستا مم حلمتی که یو آره رای دگه یعنی یو آره دستی پیدا کن حلمتی که زور پیروزه لوی که جنگه ده پر جنگه پاک دکنه و بلام با چی فشار تانیه بوی که او بریارش جیب جیب کرد لشار اسلمانی بتی بتی که لدوزار و شانزه هم بریار دراو بله راستا لدوزار و شانزه او بریار دراو اوش دیار دوی او همو تجربانه او همو توجینوانی که لجیانه کراوه سفارت بو ماده پلاستیکانه که بکار ایهن ریو تایباتی علاقه که تکنانی گرم سمونی گرم ماده گرمی تی اکی کاریگری لگانه درسته کم بدا خواه چه وزارتی جنگه که هبو دسته جنگم من همو که راس برده پید راوام فشاری زور کراوام خوشبختانه نا تمام لاستاس دبلوم از سل بشک ده انانه و خانه کان شو کانم اتو امرین او کیسا بکار دیم بکار هنانی ماده لایلون چه بو او شونانی که درستی اکن حکومت ماده سرتا یکم زوزر اسانترا بسن پکاتی کی کیمیایی لا سن تجربی کی زور کما او ماده درست اکریم هاتنی او ماده کاخذو لایلونو ببورن مقبا و اوانم لدر وزیعت ماده سرتا یکی دتنا خوی مو یک گرانتر اکبیم و هر و هم امجوای کردو کم اوان زیعت بیر لعنگو کن کدر خاکر هزانتر اکبیم ولا سر هم امانی شوام نبونی فشار للایم بتابتی نکتنی علیه جنگی کن همه وزارت تندرستی لسر انباس بیت زوب لچن سال رابر دو دا حلمتی کی باشه لیان رخ راوکانی کمالی مدنی و بتایبتی لسر هوشیاری خلق برام بر جنگ بگشتی پرستنی جنگ باورت باید تاسون دا خلقی اما هوشیار با حلمتی که چون سال که را اگین ده و چون سال که چالاکی رخ راو جنگ یکن ده بینده خلقی اما چون امال متانه ورده گری و تا چون دا هوشیار برام بر بمرنما یعنی جنگ پرستن بله به تاکید همو کاریک زور تا کم کاریگری خود درست اکاد او کارانی رخراو جنگی کان کردوانه لحریمی کردستانم اتوانم بولم حتا راده اکی باش کاریگری ها بوله سر اوشیاری خلق نمونه لپاه لپاه کردنوی سیرانگوی نکان زوزه ایم ابینین حولاتین خوان حلمتیان کردو من ام بهارم خوم دو سره سرگه کم بیو بیو بکز بلی سنگازی خوان حساون حلمتیان کردو او نوان پاکو کردو حلمتکان کاریگری هی بلان بز هاوکار هاوکاری کردن لگال زیاتر آبیم. بون من دزگاه میڈیا یا کان دزگاه حکمی یا کان. اما نو آکام که امهر متان زیاتر کاریگری هبیم لگال خویم. امل رخ رای اینو پاراست نیشین کم سالانه سندین حلمتی و شیاری زور و زور من هیم و خوش بختانش اتوانیم بریم کم کاریگری زوری هم. ایو چون ام رن میانه تن اگین ان خالکی چون خالکی هوشیار کنو بتر رگایک. بله. یک لرگی کارو سیمینار کنوم. زوزه ایم او تخلیدیش من شکن و تنیا کارو سیمینار کن و اینو لسال 2014 ایم پروژیک من هبو
هنر لە خزمەتی ژینکەدا خەڵک ئەوە تااقەتی نەماوە لە هەڵەکەدا بنیشە کۆرس سمینار ئەمانە پرۆژێکمانە بوو هنەر لە خزمەتی ژینکەدا لە ڕێگەی چالاکی ژینگەیەوە لە ناوەندەکانی خوێندن لەسەر زیادە لە شوێنە گشتیەکان لە ڕێگەی پەیامێکی شانۆییەوە ئێمە هۆشیارە ژینگەیەکەمان ئەگەیان جگەلەوە ئێمە توانیمانە تۆڕە کۆمەڵایەتیەکان سوودێکی گەوری لێ وەربگرین کە بتوانین لە ڕێگەی ئەوە پەیامەکانی خۆمان بگەینێ هەروەها جگەلەوەش ئەو شوێنانەی کەم ئەتوانین دەنگمان پێ بگە ئەتوانین شوێنێکە میمبەریەکەم بەکاری بێنین بۆ ئەوی کە هۆشیاری بە خەڵک بگە بەردەوام دەستگا ڕاگەیاندنەکان مامۆستایانی ئاینی لەگەڵی کۆنتاکی باشمان هەبووە بۆی بتوانین هۆشیاری خەڵک بە زیاتری بە خەڵک بگەینێ بەتایبەتی ناوەندەکانی خوێنی بۆ ئێمە زۆر گرنگە ئێمە ساڵانە هەڵمەتمان هەیە لە بەخسەی ساوایانەوە هەتا گاتە زانکۆکان هەڵمەتی هوشیاریمان هەیە بەتایبەتی مە زەخت لەسەر بەخسەی ساوایانەکان ئەکەینەوە لەگەڵ بنەڕەتیە لەبەر ئەوی خۆناقێکی زۆر گرنگن لە ژیانە زۆر دابوو دەروی تەقالید لە 5 ساڵی تەمەنیە لە خواردە ساڵی وەتوانی وەرەگرێم بۆی ئێمە توانی من هوشیاریەکان من زیاتر بگەینین و خۆشبەختانە ئێمە نەک کاریگەریەکانمان لەسەر بەخسەی ساوایان و کاریگەریەکەمان لەسەر خێزانەکانی شە بووم زۆرزا ئەم مناڵە توانێتی ئەم هوشیاریە بگەینێتەوە بۆ ماڵی شەوە زۆر باشە مامەسا بەدەمەوەهاتنی لایەنە پەیوەندیدارەکان بەتایبەتی حکوومەتی هەرێمی کوردستان تا چەندە باشە لە ڕووی گەیاندنی هوشیاری و لە ڕووی پاراستنی ژینگەوە زیادکردنی سەوزای نەهێشتنی مادە پلاستیکیەکان یا لەم ڕۆژەی هاوکارتان بێ بەتایبەتی دەبینی لە ڕابردوودا ژینگە وەزارەت بوو بەڵام ئێستا کراوەتە فەرمانگە ڕاستە ڕەنگە خزمەتکردن بە پێی فەرمانگە و بەڕێبەرایەتی جیاوازیەکی ئەوتۆی نەبێ تا چەندە لایەنە پەیوەندیدارەکان و حکوومەت بەدەم ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و بەدەم پاراستنی ژینگەوەن لە ئاسی تمەحی ئێمەیانە بووە وەکو پێویست نەبووە زۆر ئەتوانین بڵین کەسی یەکەمی وەزارەتەکە یان دەستەکە شخصی خۆی ڕۆڵی بینیوە لە هاوکاریکردنی هەتوان وەکو پەیوەندیەکی نێوان کەسەکان پەیوەندیەکە دروستکراوە لەگەڵ ئەو کەسەیە بەس وەکو حکوومەت بەداخەوە گوێ لێ ئەگرێ بەڵام بەس بەگوێدناکە جێبەجێ ناکە وەرەگرێ ئەلە بەسەر چاو من ئەماکەم ئەوە ئەکەم بەڵام بەس بەگوێ ناکەم لەبەر ئەوەی ئێمە سێ حکومەت چ خەڵک غەمی یەکەممان نەبووە پاراستنی ژینکە هەت بە لە پێسیایەتی گەورە ناکەین بەرابەر بە ژینکە ئەبواایە ئێستا وەزارەت ژینکە نەک دەستە وەزارەتی بواایە وەزارەتەکەشیکی لە وەزارەتانە بواایە کە لایەنە بەشداربووەکان لە حکوومەتە شەڕان لەسەر بکردایە کە ئێم وەزارەتە بەکار بینی ئەم وەزارەتە سبێنیە خزمەتی خەڵکی پێوە بکەین لەو ڕێگایەوە بەداخە وەزارەتی ژینگە کە لە ڕابردوو شاهبووە ئەتوانین بڵین وەکو پێویست نەبووە و ئەم وەزارەتە ئابێ لەگەڵ هەموو کوی وەزارەتەکانی ترا بەتەبەتی وەزارەت دەلوێتی وەزارەتی ڕۆژ بیری وەزارەتی پەروەردە ئەمانە پەیوەندیەکی زۆر باشیان هەبێ بەداخەوتان بزانم بڵین پەیوەندەکەیان پەیوەندیەکی باش نەبووە و وەزارەتی هەبووە کە توانی بڵین کەمترین گرنگی پێدراوە ئەمیش گوتم بۆ ئەو کەڕێتەوە کە ئێمە غەمی یەکەممان نەبووەتە غەمێکی پاراستنی ژینگە زۆر باشە کاک سلێمان سەبارەت بە لە پەراویزی ئەوی کە ڕۆژی جیهانی بە ڕەنگارمۆنەی بەکارهێنانی مادە پلاستیکەکانە با قسەیەک لەسەر ئەم ڕۆی سلێمانی بکەینەوە بە تایبەتی دوو ڕۆژی ڕابردوش کە جەنابتان لە ڕێکخراوێکی دیاری ژینگە پارێزن لە هەرێمی کوردستاندا دوو ڕۆژە سلێمانی کە دەبینجێ گیرۆدەی دووکەڵی سوتانی حاویەکەی سلێمانی بووە ئەمە چی ئەم دیار دێ بۆچی چارەسەر ناکرێ بۆچی حکوومەت ماوەی دوو ڕۆژە ناتوانێت حاویە کۆنترۆڵ بکا کە دوو ڕۆژە ژە هەربەستە سلێمانیا دەبارێت بەڵێ ئەگەر هەر لە ڕێگە و باسو پێوە سەر بابەتێکی خۆمان مەسی پلاستیک بەشی لەومەدێک ئەستی پلاستیکە بەشی لەومەدێک ئەستی پلاستیکە پلاستیک گەورەترین گرفتە سوتانەکەیشی لەبەر ئەوی ئەم دوو کۆڵا ئەنیشێ لەسەر مۆدە خواردنەکان لەسەر گەڵای دارەکانمان لە کاتی هەناسەدانمان پلاستیک کاریگەری لەسەر ئاو هەوا خاک ئەکەم نەک تەنیا کاریگەری لەسەر ئێمە کاتی ئەم مۆدە پلاستیکانە ئەچێتە ناو زەویەوە یەم ناو دەریاسەکانەوە وەکو ئامارێک بە پێی پێشبینیەکان و ئەوانی کە پێشبینیەکی لە مۆدی پلاستیکی زۆر زیاتر بکات لە دەریا و زەریاکانە بەستە ئێستاکە نزیکەی 300 ملیۆن تەن پیسایی ئەوی کە بە ڕێژەی دانراوە لە ناو زەریا و دەریاکانە هەیە بێنە سەر باباسەکەی سلێمانی بەش ئەو مادەی کە ئەستوێ مادە پلاستیکەکەیە بەداخەوە ئەم مادە وکوتمان دێت ئەنیشێ لەسەر خۆراک لەلای ئێمە لە ڕێگەی هەناسەدانمانەوە دەبێتی کاریگەری بوو کەسانی کە کێشەی هەناسەدان و نەخۆشی بۆڕی هەوایان هەیە بەس بەداخەوە ئەمەیکی ئێمە ئەیبینین ئەم کەم تەرخەمی حکوومەت لێرانەیە دیسان گەڕی بوو بۆ وێباکی حکوومەت کە ئەتوانین وەکو پێویست نەبووە لە غەمی ژینگەدا فەرمانگەیەک مانی لێرانی ئێمە فەرمانگەی ژینگە لە شاری سلێمانی ئەبوایە لە مایم دوو ڕۆژەیە گەورەترین فشار گەورەترین
بین هنگامی بنای کبود بتوانیم اما اموال حکومت بکری کم جاری کتر گرگی برجنگ بدعت وام پیامبری او موضوع روش نتوان روا آگری استانی او ماده پلاستیک او ماده زیان بخش سر سر بکریم بداخ و اما تن نکتنی حکومت گرفتی او بلکه گرفتی و شبونی بخش کانی سلیمانیش منه لذا دو کلاکیلو که حلقه سیب تجهر بین آخمنه اگر خاک زیبا کمان روپوش به ماده کی صوصایی اگر زیبا کمان او دارو بخشی هم من بسازی بمینه تو هوایی که پاگو خم داده مشی کایگری که او ماده پلاستیکی کدوم روش زیاد تجهر برای وسیله سلیمانی کم بیاد بس بداخ و باشه این صوصای کانی سلیمانی برای وش بونه رو زور باشه ما مستقیم چرا گایی که های بولن او بردنی او ماده پلاستیکی آن بدر لسوتان و گویی که خودم بازدان لواکر که زور به جاری ماده پلاستیکی کن لخاک ها زور منیت ها که وقتا بدر لسوتانیان چرا گایی که تره باوی او دو کالش دروز نکرد او جهر دروز نبید او همو زیان دروز نکرد با سر جنگ و با سر تن دروزیم را بکنیش بله ابی یکم هنگاو یه ملو دست بیاکیم بکر هنین ماده پلاستیکی کن کم کینو بتایبتی ماده پلاستیکی کن بکر هنین لو ماده خواردنانی کتی اکری لبرای بشکلیم مواد خوراکی که کت مواد پلاستیکی آنها لانجامی گرم بودن توی کلی مواد پلاستیکی اتوانیم برای اتیت نخی میرفون خوش که خب بای هنگاوی هنگاوی کم بوی کم بتوانیم پلاستیک کم بخینه وام زود ضرور ایم مواد پلاستیکی هم بکار نیین کمتر بکاری بینین دو بديل هيا بديل شو شيء وقال هرب كاري شين رأ أما ده بكاري هنريم زات فرندري بكده نام زيوه بتعبتي لو زر باش مواني كيستك كده ناو خاكه بس لهريم كردستان بس شلوني كزبيكا زيو كمان جهربي أكيد بو ماتيام أو خور خاشة كده مالانكو أكيد توا تشي لك لي كده نام زبيوه بويا باش توا أما ده أجر هرب كاري شبين ريم رسيكلي بكده توا دوباره بكاري فين ريتوا إما دبي أو سلكان ام هم مواد پلاستیکی. ایا سفری سفری جاتا او باره و که ضرر زیانی هبید؟ بله. که زور بی مالان سفری سفری بکاره یعنی؟ بله. سفری سفری تو این بلین هوکاری که زور کوریا لبری روزانه بلعینی کم و هر خزانی سه متر اگر سه جمعه نر بخواد سه جمع زور زیاد سه جمعش چیه پریه با سه ساعت میو آنی جنده آن را بلعینی کم و هر خزانی روزانه اگر سه متر بکار بینی لهری میکردوسانم. زیادی که تمک فری ادریتیت و نوزه بی بعثانی شی نبته وام. لپنزا سال و حتی 100 سال هر ماده که پلاستیکی بپی تمنی او ماده بپی کوالیتی برزی او ماده که درست کرده وام البته حتی او کو لناو زبیه و لناو زبیش هم پیشتر بس مکرر سنت برنامه کیم لناو زبیش امام نبته او ماده لبری ماده کی ناموی تنی کی ناموی بزبی لناو زبیه هر امنیت وام کاریگری کنیم بتعبتی که وقتی ناو دریاو زریا کن و کاریگری زوری لسر زنده ور کنیم بتعبتی ماسی کشی هن اسدانیم بود درست اکاد بایم زور گرینگم یم بکار نیه نریم. هول بوده بکار نیه. اگه بکارش بیان نریم فرن ندیم. دوباره بکار بیان تو نست نریم. دوباره بکار بیان تو. اتونیم آوت به پلاستیکیم نورش رپورتی کم بینی لولات اروپی کنم. آوت بعنی که بکار نریم. بکار نیست ولی ام زور نیم. چی لکه بی مادی کی شفافم. بولایی جامی سیاره. بکار اینیم. بو مادی بکار دینه که بو خواردن نبی. یعنی اگه مادی دو زار بو قابی پلاستیکی. ولی من مجازی که لویش کر ریسایکلین دکتر لو حاوی سلیمانی هنده که اندیکه نو بس فری سفری و سر خواردنی نه. بله، به تأکید اکریت بس فری سفری. امش اوس فری سفری. یعنی ایتر زود زمان بینی و سفری سفری نکتنی خواردنی لسر خوردم. لناو مالانا دراو تسر خواردم کراو تناو سلاد زکش رو کبر دوام کاری کریم که لسری زود باشه. من صصل من درفتی که اتو من نمایوا اگر اون پیوی کات که دبینی و شعری حالاتیان بودن دزی بد ماهتی لعنت پندی درگان لناو جیان دبوشی و ازی که هشت ماده پلاستیک کن بر دوام من بحث کن وش دادن صوزایی و کوپی بیست نیا با پترجینگی کن شونی خوان نگرت و کاتی که دشیت دروی بابلین کاملا گاه کجا گرچه بداخه و سهل نه کاملا گاه که سری حاوی کس لمانی و نریسایکل و کوخویتی نه شهر نوی خالو خشکی شهر کن و کوپی بیست یعنی با تعاطی رنگ روبری مترسی کنی جنگ بو بینه تو و دیاریش او در کوتوش لنمونی حاوی کس لمانی لنمونی دان جور نخوشی لنمونی زوربونی نخوش کنی شهر پنجو آمان که وقتا رنمایی گرنگ یا اوی که تا چند مترسی کنی استا رشن با سر جانی خلق و رنمایی کن تنچین با خلق و با حکومتیش بله
بەڕاستی زۆر گرنگە پێش هەمووشتی حکوومەت بیر لەوە بکاتەوە لایەنی وشیاری زیاتر گرنگی پێ بدات. مەسەلەی وشیاری ژینگەی یەکێکە لەو کارەسەرەکیانەی کابێ حکوومەت دەستی پێ بکات بە هاوکاری ڕێکخراوە ژینگەییەکان. تەنیا کاری ڕێکخراوە ژینگەییەکان نییە. ئەمێ بە پاڵپشتی گەورەمان لە میدیاوە هەبێم. الباسی بەداخەوە میدیای کوردی ئێمە بەشێ لەو هۆکارانەی کە ڕێنمای ژینگەی بەڵاو نابێتەوە هۆشیاری ژینگەی نییە. میدیای کوردی ئێمە چۆن گرنگی بە هەواڵ بە سیاست بە زۆر بواری ڕۆشنبیری فەرهەنگی تەندروستیدا ئەوە گرنگی بە واری ژینگە نادا. دەستخۆشی لە کەناڵی ئاسمانی پەیامەکەم زۆر زەمو مطابعیەکەم یەکێ لە گەڕەمە گەورەکانی ژینگەیە لە باب لەم بەرنامەی ئێوەیە لە بەرنامەکانی ترە بەرنامەی زۆر گرنگ لە باری ژینگەوە پێشکەشەکرێ. ئەبێ حکوومەت لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان ڕێکخراوە ژینگەییەکان دەستگا میدیایەکان هەوڵی یەکەم بدەن. ئەمە هەوڵی یەکەم. هەوڵی دووەم چاودێریکردنی کارگەکان لە هەرێمی کوردستانە کە بەداخەوە نیانتوانین دەور پشتی خۆیان سەوز بکەن نەک ئەنجامی ئەوهم و دووکەڵ و ئەوهم و زیانێکی هەیانە. هەروەها هۆشیاریدان بە خەڵک لە پاک ڕاگررتنی ژینگە. هەروەها زۆر بوار هەیە لە هەرێمی کوردستان بەتەبەتی بواری هاتووی لە ئێمە غرامەیەکی زۆر زۆر ئەکرێت ڕێ غرامەوە ئەتوانین بەشی لە شەکە کۆترۆڵ کراوە. ئەمیش حکوومەت کە ئیشی ئەوانە ئەتوانین لە ڕێگەی غرامەکردن و بەشێ لەو بوارەڵامز بەمەرزە دوێ ئەو غرامەکردنەوە بواری ژینگە خزمەتی ژینگە بکەڕێتەوە. هیوادارین بتوانین لەم سالاکیان لە سالاکیەکانی تردا ئێمە هەمومان بیکۆ تەسەسەمقی کاری ژینگە بەرپرسیارەتی هەمومانە ئەرکی هەمومانی ئەبێ لەسەروی هەمووی ئەوە حکوومەت ڕێکخراوە ژینگەیەکان بەرغەمی یەکەمیان پاراستنی ژینگە بێت. بەڵێ زۆر بەڕێز مامۆستا سلێمان جەرجیس کارگیری ڕێکخراوی ئایندە بۆ پاراستنی ژینگە زۆر سوپاس بۆ ئامادەبوون سوپاس بۆ تەواوی زانیارەکان زۆر سوپاس بینەرانی عزیز و خۆشەویست پاش ناوبڕێکی کورد دەگەڕێنە وڵاتان و بەردەوام دەبین لەسەر تەواوکردنی تەوەرەکان. تۆپ ئارت تاکەبریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام. تۆپ ئارت کارگەی ئاسمان کارگەی ئاسمان بۆ بەرهەمهێنانی نایلۆن و سفرەی سەفەری لە کوردستان. سفرەی ئاسمان لە خەمی تەندروستی هەمواندایە. سفرەی ئاسمان دوورە لە بەکارهێنانی هەموو موادێکی زیانبەخش وەک ریسایکلین. بەکارهێنان لە ئێوە دڵنیایی لە ئێمە لە باشترین و خاوێنترین بەرهەمە خۆماڵیەکانە. سفرەی ئاسمان ڕازگۆیی لە پیوانەدا، خاوێنی لە پێکهاتەدا. سفرەی ئاسمان بۆ دەستخستنی سفرەی ئاسمان پەیوەندی بەم ژمارەیەوە بکەن: 0771 840 2000. چاڤیلا، ئەگەر کەسێکیت لە ژیاندا حەزت لە مجازەفە و بینینی دیمەنی سەرنجڕاکێشە و هەروەها حەز بە بینینی کەسایەتیەکانەکەیت، وا باشترە سەردانی ماڵی ترسناک و مۆزەخانەی مۆم بکەیت لە چاڤیلاند. چاڤیلاند، گەورەترین پرۆژەی گەشتیاری لە هەموو عێراق. سەنایس هەمیشە بەتامێکی تازەی میوەکان لە هەناوی سروشتەوە پێشکەش بە ئازیزانتی بکە. شربەتی سەنایس تامێک لە سروشتەوە. ئایا تا ئێستا بیرت لەوە کردۆتەوە کە ئینتەرنێتێکی بێسنوور بەکاربێنیت، یان بیرت لەوە کردۆتەوە کە بۆ هەفتەیەک یان دوو هەفتە ئینتەرنێتی بێسنوور بەکاربێنیت؟ زەرەڕای هەموو ئەمانە تا ئێستا بیرت لەوە کردۆتەوە کە بۆ یاری ئەلکترۆنیەکان ئینتەرنێتی بێسنوور بەکاربێنیت؟ بێگومان نەخێر، فانسی نێت هەموو ئەم کێشانەت بۆ چارەسەر دەکات. تۆش دەتوانیت بۆ ماوەی هەفتەیەک یان دوو هەفتە یان مانگێک بەردەوام بێسنوور لەگەڵمان بیت. ئێستا خزمەتگوزاریەکانمان لەم شوێنانە بەردەستە: سلەیمانی، شارباژێر، شارەزوور، هەڵەبجە، سەی سادق، عربەت، پێنجوێن، بازیان، تاسلوجە و زەرگوێز. فانسی نێت، هەمیشە ئینتەرنێتی بێسنوور. هەموومان حەزمان لە برنجە. برنجێک تامی ڕاستەقینەی برنجمان پێ بەخشێ. بازاڕ جمەیتێک لە برنج، بەڵام ژاردی من برنجی دۆلفین سیە. بە تام و بۆن هاوشێوەی برنجی کوردییە. سەد لە سەد سروشتییە. برنجی خڕی دۆلفین سی شێفە گەورەکان سەرسامەکات. بۆیە بێ دوودڵی بژاردی من و کابانی ماڵە. تا ئێستا زۆر جۆری برنجم تاقی کردۆتەوە، بەڵام هیچیان وەک دۆلفین سی نییە. تامێکی ترە
ایوش اتوانه تاقی کنوا دولفین سی باشترین من بخال بشاردن توب آرت تاک بریکاری توری میدیایی کومل با دروس کردنو بلاو کرنوی رکلام توب آرت توب آرت مرزان توری دومی پروگرامه کمان باز کردن لا جهراوی بون که چند جور جهراوی بون من هیه جهراوی بون با خوراک و با درمان و اروها جهراوی بون با مادر و ککانی وکو قرچک یا خود گستن لا رگی مارود و پشکو هر وها صگو با قصد کردنی زیادتر لسر ام بابتا با میوانداری زور برس هاور صالح یاری داداری پزشکی گفتو گودا کینو که هاور زور بخیر بی سرطا پرسیم زنین جهراوی بون چیو و چند جور جهراوی بون من هیه طبعاً باباتي جهرائي بون قصو باس زوزو لخو أقريب بلام هو الهولين ويكا بغي كورتي برامكو بطاواتي تشيب خيانسر جهرائي مو خوي ديارك ناوكي خوي بخويتي بهوي سبويلد يعني توكسين ماتريال عابد هر مادة غريب بي بجسم إنسان بون نوهان كاس أبرسي بونا خوارنين بغي بكتيريا وبيز بوي خون بكتيريا يسود بخش معي راستا ناوري خوالي ما بكتيريا يسود بخش معي بلام هنا جوري بكتيريا ما هي زي هم بخشة بون منا او کیم جهرایی اکا اکری خواردن بید که بی خوین بانو منا و جهرایی بو بید اکری بانو منا نو تو کیروسین ماتریال کن بید بانو منا اکری موادی پاکر او کن بید چون که یکی شو مشکل کن که ایسه ابید خانمان زور او بکارینن هیچ او که خانم خوی که ایشکه کد بحالی امجابلین بدل لوش فاس و اوش تانه که دانم نال اخواتو به طبیتی فاسی ملالا را گیتی آلا ایتر آه اوکی تو خود تخستان زوز را پیتی خاتون زیر بکارین طبعا خوی حالی براستی چکا یعنی مناعاتی نیا چوار جور پاکر رو تکل بکت در یکر جا خوی داخ چند جار بینیم آلا لحمام و دتوالت و اوش تانه مرویا اگر خانم لما لو توشی ام حالتا بو بم مادا پاکروانا جهراوی بو چارەسەری سەرەتایی لە ماڵەوە چیە بۆی بکرێتە ئەوەندەی ئەگەیەنرێتە نەخۆش حاڵەتە فریاگوزاریەکە وەکو فریاگوزاری سەرەتایی تامان باسمە وەکومان خواردنمان هەیە نەوت و مادە پاکەرەکانمان هەیە خواردنیشمان هەیە دەرمانیش ئەمانەمان هەیە کەسێک ئەگەر تامان ئافرەت خۆی باوەڕ ناکەم مەگە دەرونیان تەوانەوە یگینە خۆی نایخواتەوە ئەوەی کە هەم ناڵەکەی بۆ من زۆرجار کە دایانێ بەتاری فاسڵ من لێرە کێشە مشکلی زۆر زۆر دروست کووە لە ماوە پێشەوە بوو کەسێک دەرونیان تەوانەبوو ڕەک فاسەکەی ناو بەسەری هۆی هەمووی طبعاً تو بتما چی و ناراحت جیانی و کسا ولی دوای چند روزه پاس و مرد کسا کم و کفری اگر زایی سر تایی پیش همش تک نبی لخوی آن لخوکش نو خلق هم میتیاب گیانی اساحت و هاده اگر تو دل صوزی من علاقتی با اونا ابد نیش لجینی و از عکت تگ نی با اونا منا و اگر من علاقه رشته تی با خوی پاکی کی تو بیشوی آنها با ما بس نی بنوتی شو و از این نوتی شو با اونا خوی مادا پاک را کنی شو پیش همش دل نیاب لوا هر حال مجنی کی بون یا نوتا بجلا کنی و بیان بر دموانی که تو باش بون منا با خوی کیش مشکلی با هنسردن درست کرد با یکمین پوینت به نالک نشل جنی به جلا کنی بگاری اگر پیوست که بیشوی بون منا متابعه هنسردنی بکی اینجا براسی که کیش مشکلی که اطلاعی یال که کبیرشان را با او جهره بیت درو با این بلین کهش مشکل که لکات رشانی نو تا چیه با این تو بنالی که خوش رشانی تو یک لو معایده هم مانا پروتکتری هی و تا بلین پارزره که که لو تشالوکو لو ماده زن باشه نمان پارزه بلان که تو کسی که اش رشانی تو سوران چک ایزو پایگست که بزمانی تو بیوای پیوتره او پروتکتری نیه او پارزری نیه با اما اسوسیتو بریناری اکات اما یک دو لکاتی او رشانویه اگه یک قطره یعنی نسبتی که کم لو نوتا بچه تنو بوری هوا یک دنیا کشه مشکلی درسته که او تهوی التهابات و چند روژه لخص خانه خانه و گشتی تیشی بدو آنه با و ایت کام انوه ایتر یعنی اما هنه کس قصی خوی انتقال کرده براستی ما قصی باو با پیران منه ام رز منه با قصی کور دواری و هنه شد بلان براستی زهنسی پزشکی خوی چون دین اسلام هموش تکی با تو رون کرده تو بلان هنه کس تیکی این براسه علم تو بیجوایه من او نفشو بیانم با بلان بنده من امن باز کرد لزن سی پزشکیش که همی باز کرد آبا تو پیو توی کسا کم مرشه نرو حاله باشا بطابعی هنه زنی بکا جلکانی بگارا پیندی بکا سکار تو بکا امن خوش بگیه نخسته خانه احمال مبتیه چکا اگه نسبتی نوتا که زور به اگه نسبتی نوتا که زور به رنگ کشه با اندامکه اینا دوست که کشه مشکل زود درسته که بایا اما منال که بگین دخست خواهد اما لرگه هنس بون کردینی هنسی او منالا و بون منا مادی که پاکره و کفاز تخوات و یا خود نو تخوات اما اتوانی لرگه بون کردینی هنسی و لما لوا بون من درکه و که منالا خواردویتی یا خود نه خوی
جهر هيبون نشانه هي منال بأجري شو كتني كنا موش وتناو هر هستكي أجري دوم نشان فاس بيت يعني نود بيا بونية أو ديارك بوني ده يمنع لك أوكي إنت أجر بقعد تصير حالتي جهر هيبون من نشانه ما نبوا جهر هيبون نك بنوت نك بمعنى باكره بخواردنها معنا بدرمانها معنا شان هك اسمع بيني وخواردني خوار بلن دحى بخوارته خوي أنت حاكرنا كمان كبحساب اشتك بضلي أواني خوي أنت حاركنا وتوز سويشارن دواتر سرانه تو یکم جار نزانی بون من بونی نه بلهم سره کې من شنه منه بو شهرای بون کاین یوټوب زینا بون کسکه تو شی ازر کی زو زو ایناس کبه کسکه ارشته وا کسکه هالنج بون کسکه ران تو شی سکچون انا به حال برید برید تک چ بون من له شم نازته بګریان او شنه رنګ برشته وا هالنج انا به زاده استی پیکی بو اس کما و هر کی له حالتانه رویا او هلا لمکن لدره ولا لدشته ک بون هشته کی من لكن ذات طبعا ما جوره درونين طبعا يعني بعكس يعني ليتك شيء هنا جوره نودنا خو ذات منالا كم نالي شيء بيزنك خو بخو يعني برش كسر كبرش يعني تو بيزنك أي بيا بيا كسر ليمو بيا با هنا كسر لازم هنجيني بيا أما أنا هم يهدي ورد كده هذا كهذا خص خانش لإجراءاتي خمر هي ملا خص خانه وكم ما يتري نكم الله شتير بيا تكام وايلو حالة يعني خوش كبر جانا خص خانه هي شيء بيا مجلس يعني بجوره وكم بعدي درمانكش كبس من كرت راستی نازم یعنی بری درونی خلق وایله هاتو گشت راده یک تو دلت به ام جسم جوانا د 12 15 دو پرچه حبی تبکی انجا اوش که شو مشکلی نه کومالگی کومالگی نه خزانی کوردی خو معنا یم جران شرازی من بو کومالو خزانی نتوی کی مسلمان اینو پرده خزان باشه بلان راستی سوی له هاتو دای کو باکی برز ملکه کبه ثقاتی له مکتبه کی تو بو حسین موناکی کیا که شما مشکلی کنی کس که شی تو جناب بله همون کس که شما مشکلی تو شده که چه جور که خوی دو پارچه دو پاکت بر اسالی خواهد دو پاکت انتیبیاتی که خواهد بود خوا اگر هوی استیم برمنه جهرایی بون بنوت یعنی فاسش تی اسایی روزانه با کاری دینین بته بدلا جور کانی جگر برمیلک بطل کین و تماشا الله هشت در خریکی برمیل و پرکردن و بطل کردنین اسایی بون من اگر حالت کانی جهرایی بون بنوت و فاس معنی به بلام آیا حالت کان با جهرایون با درمان او هند زورن که از جایی قصه کردند بر سری یارده یا حالتا از این چی خلق که امن لواز بوا تقت نباز که من خم اویک هاپیشی من بیان اویک که تواری دام که لبشی پری اکوتن بیا بر فرش لح حالت تگشت کر ابینی تمنی حفظ طبعا لب ناو کشان زور با او بوما چون تحدی افرتانس تک و نجیر کرد که عطفا بلام بر اساس لکورانش از زیادی کرد لكوران شيء سو حالات زيادة كده بقول يا مزوج يا غباس لكن الله كعك هو تعليق لآفرة تانية نكاك هواني لكوران شيء زيادة كده براك إلا ما أبي شو كرك هاتوا كيشو مشكلة كل كيشو مشكلة كسيك هبوا كيشو كان أوان دجورن كأوان فنا بوشتنا برا طبعاً الجوري بقى من نمني كيف تشكو بس كم بهوي پروردی سقط خزانه که اسب بمشه وای لناو تاچ خو منا لیک باقی اگل منالیا تصور کی موضوع ام کرا چی بو بیا که دو پارچه حبی خوردو حتن زو سیره والله مت ام موضوع کی لكن تشك بيندي كي بكره كبيندي تمني حافه صاله ام كره لشوني كي خراب شي كدو سور ازاني ام باري حلالني حرام بو بيلي كدو تو ام كره باش ما حرف على مخم لطاري وك امر ويا بيلي كدو تو كم ايش ام باري ام باياك حلالني الى اساسي ام ايش شو تو وعدي من كتي ابون باش دو اي بيلي كاتو كره ك ام باري حلالني تي اكواز ايش كانت كواز ايش كا هنا شكل جوابك هات على من ما دم سيبير كنا ويلم ك لم كتاب كراق لي وتي شو بك شكل على شيء من ناتو علم يعني بردام مساء وشتا أكيد قرصة شو مش كم سؤال أزام ناتو عم بجي جام دابي كم شكل وزن لو إيش هنا نك شكل تحملي أما كان نك وركش شكل براي قرصة بقو تام أنا بقو عشان خوي بين غير حاله بلام بتوايل هاتو شو تا جوري خوي ما خوي شور دو كراك دو هالشيء دو جوري خوي ودو بارش حبي خواردو كدو بارش حبي خواردي تخصص خانش طبعا لساعات يا كم افريكا سكب كي تو اي معدي بشو اللي درمانا نوتنا لدرمانا اتو اي معدي كسكب شوي بون كاد ايو ناجي الله بوم شون باب امرن بون ايش تعمل راديك اكلت باشا بعمل لها شيء مهمه تعزش تكبو برياني بوليس وجماعتي سايب بزشتيك اللي خصص خان تكاي باجو ما والله قامش انا ابكي هچن برای پلیس لو کیش مشکلی نه هیچ کمتری نیه ل ل املاکاتی حالا ایمرجنسی کن اچ کان اجدم همیشه ل آمدن بله همش وازی قصه کردن باج نیه هبو کا که بوچی ام کچو حالی خوکش نیه اخه متلفظ نیه کتکش نه بو نمونه بنه مونه باسه کن عام باش او کو تلفظ در برین لوکاته که با دای کو باکی یعنی بان یک تا من جری با کو باکا کی لینیه باش کید کا که ام بو نو کچو بوچی حالی خوکش نیه اخه تلفظ نیه بکاری یعنی یعنی سبب پزشکی کلویتو تازم شته بو یم او کیسه کو باسه کم
هنا ما نسق قناعات ما عديش ما عم بشر كسك هادي وركه وتندس لويكا إنت بجور لجور كم مشكلة كم حد كوملاتيا بوي براسي اللي كوملاتي ده ربينا كذا ورا ما ترسي جهراوي بوني خوراك زياترة يعني أو جهراوي بوني كلا ري درمانه توش بيت أخوي لنوتا لدرمانا لخواردنا براكي شن بوا وكي أم برسالة من الأخوشكين شونك براكي كم تربية طبعا زياني كم ترى وأو ما وشي كخواردويتي هو طبعا تقول خواردنا لو ما عيدا لسطا بنجاي خالي أبيتو لدواي دو ساعات بو سي ساعات أقول تو بيج أو حاوة تفريب كي لساعات يكما بون كاسكا دو بارتو درماني خواردوا بونمنا باشا كتو أقول نيو ساعات و ساعات يكما فريكي ما عيدي بوش كما عيدي بوش ناتشي بو جگر أقول ما جگري إما يعني نازم چون باسي باسي إشو كارا كان يجگر كيني مراستي شكا يكي لإشو كارا كان يجگر تيا زنده چلاکی بسر درمان و تکشکانی درمانه بوننا اگر ایمه فریه بکیو نیالم گلت اوه او کسا که بوشه و زنی برنگه بوننا بویا ایا کامیان خطره ایسا بوننا خواردن ایمه خواردن بکتریا ویروس مشه خواره کن اما نه همی توشمانه کن سیوه که میوه که شته که به بکتریا توشمان لاری خواردنی قرچکا و ابیت که ابین چنها کس طبعا اویش دوسته جوری لما اوی پیشو سرطای درکوتنی قرچکا وشته انا چن حالت اک رویا طبعا اویش جهرهی بونه به بلا ما نگه هره ببوره اساس دوشته یک من حالت فریا گزاری که لما رو چی با بکره و اوشی که تستوی بون من پزشک تایبته کن یا خود بشی فریا گزاری نو خستخانه کن و خوشخانه کن اوش بابت یکی تره بله بو خواردن بیا بو درمان بیا بو هر کمی شم بید پیش مشتی و گوتمان وزاکا مشتل جنو هادی ای کرد کسکا اگر نوتو اگر ماده پاکر و کانه بانمنا باشا جلکانی کسکا بگوارا دوتن نخوشکا که گی تخستخان تا معایم جهاز اکمانی مونیترین پیو تری و تبلین بردوام متابعی هنه سدان و کمالشی نخوشکا اکریم هنه درمان هی که بون من اگه کسی که توشی حساسیتیک بیه بوی او جرایی بونی آشته، او حساسیتش تا کم اکاتوا. پیوز کارنگ آشی عیش صنی بود بگیره، پیوز کارنگ آنتی بیاتیکو دژا هاوکر نکان بکار بدن، پیوز کارنگ لخس خانه بی بوم عیب هیزه به هیزه بی ما بیش فاس علی بین خوش که بمینه تو. ایتر اوی که شکی روت نیت هات وای خلق آماد کرد. بلام بدل لوا هر کاری که رشانه وی لیمو یپی بو آیو یپی بو. زور باش که هم ریک پرسیار زور جار هندی خلقان کسواری تو امبل لبن بتابتی بر رجی کی دور. توشی رشانه و دبن، توشی سرگیج و دبن. دلیل نیو پیاله بون من نوت بخوره و حالات بستر دانه. اما چیم خاولات یعنی؟ یعنی اوت خیلی شکری کلو بیکه بنال بنزینه. بنزینش طبعا او کوپی موتی عاده و تقالی زود تکال زنستی پزشکی کرا براسی که من هر همیل. طبعا او حالات پیت موشن سیکنس هر سیکنس خوی حالاتی که یعنی نخوشی که هه هر طبیعی که حالات که پیت موشن سیکنس و عادت اکتوچی با سفر یک با جولا توشی او حالت آبید. تمام حالت آنها باهی صفاتی برداومی و کسی که بانو برداوم چندی من گیت برچای و حالتی که درونی آی بودرس آبی یان که شو مشکلی کیتر که چیم با سفر تکه بخوار نیچه ور نخوید. چون زور بیجاره که بتوانی تکشون معیده. اگر او تکشون من لناو سیاره باهی خوار نو بید که شهیه یعنی ما او نشانه داره خا که او کس جهرایی بوله ری خوارد نه ویان زور بی کس کان تمام که کس کی جناح و آروا صدفه و برای کی درونی خویتی برای کی لشی خویتی بود نه وجیه نه سرعتی کجی بله زور بی کس به تعطیل نال که گاسترو انترالسی پیوتری لسفره توشی جورگ لسکشون نبی ها به تعطیل هایی لدرویی نابوی ربون نه خالقی اما تحقیق خوان منعی باشه بو حاطه نه تو تو سفری سه شونه که هر سبی شی بونه که به کسی سری که اروپیه که یه تو بوده را من علاقه که تو شی الرج حساسه دو کم مگه جهرای بون آمش تانه آبیت که گوره بسی چهار سری سر تایی من کل مالو ای اگر کسی یک جهرایی بید با خواردنه و تل ری خواردنه و بونمونه پشتیش بیم موتی که هندی کس لری خواردنی قرچک و جهرایی تو شی جهرایی بونه بید او کسی لنه خوشخانه چون چهار سری بود کن ای لک بو خواردنیش آبی معیدی بشورت یان چهار سر چیه لانو خوشخانه خوی بگشتی بگشتی اکوپیاموتی با مسئله خوار نکه با مسئله درمان نکه تا حدیک بدال مسئله ماده پاکر و کان نو تکنه تا حدیک لساعدی کما کس فریه کس که کیو تا این معیدی بشورت و لس اساس نیشان کانی کس که چهار سر اکید هیا خواری خوارد و لفیک خوارد و تنها رشانو کی اعتیادیه باشا كسكا اما للتواري لا باش في الاكوتن لا سر اساسي نشان الزندية كان براري بوانونا
بدل لوی که تو کسی که وارد پی بود. رشانه و نشانه یک لج جهرایی بونی او کسه؟ یکی از نشانه سریکه کانی جهرایی بون بخواردن یا به درمانی هاش لکی تکمیل استی پیکن. اوی کسی که حالا در رشانه وی کی زوزوریه. بالا مرد یک تو هیستری زور نخواشه. زور مهمه. هیستری نخواشه که وارگی بون نه لکیو بی چی خوره میاره لکیو سفر کرده. من امیلی پرسی. که هیستری بالا بالا. اگر هیستری لیور کرد میروی نخواشه باز سانگان و زاید نیشان از زندگی من برای اور کرد اینجا بوده که موضوع کجا. بالا مت کام وای. اگر بکری لساعتی که ما آن نخواشه بگین در تخصص خانه. چکه آسان حلب. چکه بگات اندام مکانی تی و کوچگرو آوانه براسی که شما مشکل رویا باید بین نخواهش که با زوب گین نخست خانه زور باشه زور با کرتی دوین رن میت با تهرتی حالاتیان لما لاک توشیم حالات هم ولا حتی بتوان کسی کش بیلو اندامی او خزانه بعد دوری که فریاگوزایی سر تایی ببینه بعد جانتای فریاگوزایی سر تایی لما لاکانه هبه مسئله جهرایون به درمان قصد باز زور حالا کریه بلا مثل کاتینی بلا متکم وایا او پیوندی سالی که لیوان اندامکان خزانه هایم پیوندی که بهیز بید اماده کرکه کچکه باقی که دایی که لکسی که بیگانه پیوندی که زور باشی ها بید فراغی خوی با پرکاتا و بلام اماده نی لمنالاکی بزنه چی که موضوع چی چی نیا کچکه دیگه لخوی در خد دو روش لحل باقی هنه زنه چی بوانه رگری کردن لحالتا که باشترین رگری کردن بله بلام او حالتان شتما بوانه تکه فرقی هی. و کوت من کسی که به پشوری پاکی هی تو متابه نه از دنیب کی اگر دوری پیوندی با امبلانس او که خوشه تو این خوشه که بگی نخست خانه زور سپاس با برای اسکار که هاور صالح یاری داده بیزدش سپاس با حشام سپاس با توری تندروستی علی قلیم مدرسه سپاس با وش بینران عزیز دیاره انجمنی هورمانی کمال اسلامی کردستان خلاتی او قطابیانه دکات که لس نوره کده با پلی کی باش سرکوتون و حتی هم لخوناخ کوتاکند هم لدوازده و هم لپولی نوی دواناواندی دا پلی کی باش هم بریوه بو زنیاری زیاتر د چین لای پیامیر من سامان فتح لا شاروچکی خورمالو سامان سلاوی خواد لبیت اگر پیام بلی او چالاکی چون بره و دستید و زنیاری کانی زیاتر چین بالاگان جنرال سلطان لبی سلام لبی رانی کانال اسپانی پیام دیار سامان لنا حی خورمالم وقت دبین لپشتمو مراسمی بخشین و رزلینانی خلاد با درچو و یک مکانی سنوری پارزگای علام جا و ناحی خورمال بره و دشت و گوت مراسم مگلاین انجمنی اورامانی کمال اسلامی و بره و دشت جمعه کی جور لکسوکاری خنکاری یک مکان و خنکار سرکوتوکان لیرن و لیرن انجمنی اورامانی کمال و گوت خلاد رزلینان دبخش با یک مکان وقت ترجیح کنی لپای او سرکوتنانی که بدستانی نوا و لام مراسم مجدا پنجمی استیارم ل امراسیم او خلاات رزلنانی پی ابخش من استعج ملک اکسبحان اگر بین ایروا اگر رون کنایی زات ما بن امراسیم او چی و رختان خسته مبستان چی ولی مزور سوازیم امر او کنجمنی هرمانی کمال اسلامی پیش من زنی لپای او او نمره که وقت به خوشبیستانی لپولی دوانزی آماده و پولی نوی بنراتی بده سیانی نوه حزمان کرم رو که دست خوشی و که هندانک امرو خلاتی که رزنانیان پیشکش کنیم به هیوه اوی که ما بیت هندانکی باش بویان و اوی که لکو نقاین ده حتوش ده بتوانن نمره زیادتر و شتی باشتر بده زبینم جمعران چه نوع خون کارانگاه سبحان کیو که لعاستی بالا لسن استیرم لم مراسم بجدارد قطابی کن 29 قطابی پولی ششی آمده و نوی بنراتی و اما لسنوری داری ناشی خورمال ناحیه خورمال همو لعی نکن اگر در کراون به قطابیان به ما مستیان و به دام و دزگاه حکمی کانوا و پی پیوست و هم بویان گنجاوی آمده بون لخلاط رزلن آنکده سبحان دستان خوش بی که جلال وک که سبحان آمار جی پیگر وک برز نرخاندن یولو من دومون یو خوین کارانه که لپولی دوانزه آماده ای دو توانیوان نمره یکی باش لاستی حرمی کردستان لاستی پرزگاه علب جبه دست بینن وک دبینن لپشت مو مراسی مکه دستی پیگر دو برپرسی ملبندی یولو جی کمال اسلامی لیره بش داره بشه گیزور لکسوکاری او خوین کارانه که پلی یکی برزو سرکوتنی برچایو هم بده زینه و لسلاستی حرم هم لسلاستی پرزگاه علاج کمی گیتر وقت دبیرن لپشت ما رزلنانی تایباد بخون کارانه پیشکش دکرد. من به پیامله خلاصه که چیه که پیشکش یا قطابیانه دکرد. و با چی بون من اگر زنیاری تب پرورده لعنه پرورده که زیاتر هیچ علاقه چی هب ولی سر پیشکش کردنی خلاص با قطابیانه که سرکوت نی باشه اما دستی ناوله استاد دبی بون من لعنه کی حزبی زیاتر است با بر پرسیاری تیاب که یا خود متن ها با دل خوش کردنی قطابیانی سرکوتی ناوچکیم.
سلاستی پارزگی همون جلد سلاستی نحی خورمالی جماری گیزور خونکار نمره ایکی باشه مده زیناوه کل سرون نواتن هم لاستی ویژه هم لاستی زانستیش اما هندندی که باشه رزلینانی که گنجاو بو خونکارانا اگر چی رزلینانکش رمزی بی بلام شتی که لروی معنی و آستی و خونکارانا برزدکاتو زور باشه که اکسامن ام خلاصه تنها پیشش کردینی و خطابیانه دکریت که رگه باگراوند یکی انه بسر با کومل اسلامی بند چکن انجومنی که کومل که خلاصه که اندکه یا خود بگشتی و خطابیانه باگراوند سیاسی مرمونه نخمین راوته و همویان مرمونه تنها دانشتی شهر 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 ما کاک جرا من او پرچاره اول دم له ما وساسیروانی ور بګرمو ام خو انکارانی کې یو خلاط یانه کن رزلنان ام پیش کښه کنه وسر نمرې کې باش ته امد زناوه یو رچای بیروراته ان کړو خو دوی ک به جوازی خلاطی او قطاب یانه کن بله سره تاسو واسانه کم امل انجمنی هورمانی کومل استعمی به ارکی کی خو مانسانی و بو هاندان و پشتوانی کدن لو طلبانه ولا پروسی خندن له دفر کمن براسی ریزنانی بو قطاب سرکو توانی خرمال به بی جوازی او یک توانی یتی لسروی نو دوا بدس بین لم دفرما لا اماده یکان ولا قناغ بن رتج بهمان شو نو بن رتج به بی او رچاوی هیچ تیپ کن تنها درجه و تن نمره پیور بو تنها نمره پیور بو وقت بیا بر رسانا بل ایما بارکی خو من منزانی و بو هاندان و پشتوانی کردن لو طلبانه بو که امر ثنمان پیشکش کردون وقت سی بر پرسی انجمنی ولامانی کومل اسلامی و کرچاوی هیچ ایدئولوژی او کبیر رای کی جواز یا نکردو او خنکارانی کوا نمره کی برز و سرخوتیان بده زناوا اما نشوانا پال پشتام کنو رزلنان ام پیو بخش بلا پیام نرمان سامان فتح زور سپاس کا راست خو لا شاری خرمالا ولا گل مانبوی سپاس بو زانیاری کانت برزان استاج ترنستان راد کشین بو زانیاری کا لا پیغمبری خو نوح علی السلام او فری گشپدانی مرویہ وانه یکم با کشتیکا بجی نیلت هر کی لم کشتیدا امها ورتیه لدس بداد بګمان لا فورایدا مالت آیا خود فریامان دخید وک خوای ګورا لا صورت هود د فرمیت قرکی وتی پنا بو شاخک دبم کابن پاریز لم لا فاو نو هوتی امرو هیج پاریز لک پنا درګ نیا لا فرمانی خو کان قوم کردنا مگر کسه خو رحمی پپکات لو کاتدا شپولی لا فاو کوتا نیوانین جا او خرخنکاو لا خنکاوان بو وانی دوم یادت نچیت اما همومان لسر یک کشتین اوانی خاونی یک امانجو یک بیرو بوچونن لا یک جگدا پیویستا و بیر بکنه و که اوی بو تو زیان بخشا بو منیش زیان بخشا اوشی بو تو سود بخشا بو منیش هروایا هر وزی پیویستا هیچ قربوی کار کردن وک یک تیم نکاتاو همیشه اول برچاو بگره کتو لم کشتی دا لگلمانی وانی سیم رخنو غلطه پیگردن با کارتی نکنو پکت نخن بلکو هلصا با انجام دانی او کاری که پیت سپر دراو اگر نوح سلامی خواهی لبیت با هوی رخنو غلطه جاری خلکا ولا دروس کردنی کشتی که رابو استایا ایم تاکو امرو پاشتی پربونی هزاران سال باسی او معجزه ما نده کرد رخنی روخینر با سار دد نکاتا ولا بجگیندنی او ارکی کل سر شانتا بلان بیر لحالی او کسب کروا که امرو غلطه پیدکات پاش ماویک کاتیک با آمانج دا گید هلویستی چون دا بیت اوش بزان امکارا لنیوان تو اوان دانیا بلکو لنیوان تو خواهی پروردگار دار وانی چوارم لیادد نچید ام کشتی للیان خلکی کارامو پسپورا و دروست نکراوا شتیکی سرنج راکی شکا کشتی تایتانیک للیان چاک تیرین خلکی کارامو پسپورا و دروست کرابو بلام لا یکمین گشتی دا نقمی دریابو بلام کشتی که نوح سلامی خوایلی بیت کل لیان خلکی کنا پسپورا و لو بوارد دروست کرابو برگی گرد با آمانجی خوی گیشت اوانان یتیان بو خواه پا کردی بو یو کارکشیان با دلسوزی دا کرد بلام ایا ایمه مسلمانان با دلسوزی و لیبراوی کارکان من انجام دین وانی پینجم لپیناو سلامتی خود دا حوالی باش حل بجیره حل بجردنی هاوری لگش دا مسئله کی گرنگو کاری گره لوانه کوی تو او راستت بکاتاو لوانه مسئله کدلی تکل بیتو او آموشگاری آراستی باشد بکات تناند اگر هیچ کشی کشید نبید دبیت هاو دمو دبیت هاو دمت وانه پینجم پلان دانان بوده هاتو
کاتێک سەرگەورەمان نوح سەلامی خوای لێبێت لەگەڵ هاوڵانی داخەریکی دروستکردنی کەشتیەکە بوون باران دەستی پێ نەکرد بوو بەڵام ئەوان گوێڕایەڵی فەرمانی خوایی بوون و دڵنیاش بوون لەوەی باران و لافاو بەڕێوەیە و کەشتیەکەشتیان ڕزگاریان دەکات ئەگەر تۆش لا داهاتوو لا ڕێگەی ڕزگار بوون دڵنیایت و نەتوانی پلانێکدا بنێیت بێئومێد مەبە ڕێگەچاری ئەوەت هەیە کە هاوبەشی کەسێک بیت لا پلانەکەیدا بەڵام لە پێش ئەودا لا ئامانجەکەی هاوبەش بە وانەی حەوتەم با گێژەڵووکە و گەردەلول بێتاقەت نەکەن تۆ لە کەشتیەکەدا بێگومان تووشی ڕەشەبا و گێژەڵووکە دەبیت ئەوە شتێکی یاساییە مەترسە و خەمبار مەبە و باورتدا نەبەزێت چونکە تۆ لەگەڵ خوای گەورەی وانی هەشتم تەمەن گرنگ نییە گرنگەوەیە چی پێشکەش دەکەیت و ڕۆڵت چی دەبێت نوح سەلامی خوای لێبێت با پیری خەریکی دروستکردنی کەشتیەکە بوو تۆ تەنها تەندروستی هێزی خۆت بپارێزە لەوانەیە لە تەمەنی شەستاڵیدا کەسێک داوای کارێکی مەزنت لێ بکات لەو کاتە زۆر شانازی بەشداربوون دەکەیت لە جیاتی ئەوەی هەر لە دوورەوە تەماشا بکەیت وانەی نوێم سەرکەوتن لە نێوان شەو ڕۆژێکدا بەدەست نایەت شوێن کەوتوانی نوح سەلامی خوای لێبێت بۆ ماوەیەکی زۆر سەرقاڵی دروستکردنی کەشتیەکە بوون تاوکو بووە بەڵگە و موعجزەیەک سەدان بیگێڕنەوە دەتۆش خۆراگر بە بەڵک و بەرهەمی کارەکانت ئەگەر پاش ماوەیەکیش بێت بە یارمەتی خوای باڵا دەست بدۆزیتەوە وانەی دەیەم ئەگەر ماندوو بوویت پشوویەک بدە ئەگەر لە کاتێکدا هەستت با فشاری دەرونی کرد هیچ عیبی نییە پشوویەک بدەیت چونکە ئادەمیزادێک وا دروستکراوی کەشتیەکە هەر وەک چۆن بوونەوەری خێرای تێدایە بە هەمان شێوە بوونەوەری خاوی هەموو جارێک خێرایی و پەلەکردن مەرج نییە ئەگەر چی هەندێک مەسلە هەیە پێویست با پەلەکردن دەکات بەڵام لە هەمان کاتدا هەندێک مەسلەی تر هەیە با سروشتی خۆی کاتێکی زۆری دەوێت بۆ ڕاپەڕاندنی ئەگەر وا بواە نوێژی کورت و بە پەلە چاکتر دەبوو لا نوێژی لەسەر خۆ و درێژ ئیشی لەسەر خۆ لەوانەیە ورتر و قوڵتر و هێمنتر بێت بۆیە هەمیشە پەلەکردن مەکە بەرنامەی خۆت بۆ هەموو فەرمانێک هەندێک پەلەکردن خودی ئەو کاری کاپەلەی بۆ کراوە تێکی دەدات وانە یانزەیەم ئایا ئامانجێکت هەیە کەواتە کاری بۆ بکە تا دەتوانیت سەرگەورەمان نوح عەلەیهی سەلام 950 ساڵ پێش هاتنی لافاوەکە بانگەوازی بۆ ئاینی خوا دەکرد بێ ئەوەی لا درێژایی ئەم ساڵانەدا تووشی بێئومێدی و ورەڕووخان ببێت با سەرنج بدەین ئاسان نییە دەسە دەکارکردن لە پێناوی مەبەست و پەیامێکدا سەرنجامیش تەنها 12 کەس باوەڕی پێهێنا بەڵام جاری وا هەیە ئێمە ماوەیەکی کەم بۆ مەبەستێک کار دەکەین ئەگەر بەروبوومی باشی نەبێت یان کەم بێت بەرهەمەکەی بێزار دەبین و دەستبەرداری دەبین بۆیە پشوو درێژ بەو تا دوا هەناسەت بەردەوام بە لەسەر کارکردن بۆ ئامانجی پیرۆز و بیرت نەچێت ئەوە کارێکە لە نێوان تۆ و خوای گەورە وانەی کۆتایی گرنگ زۆری نییە گرنگ ڕاستی ڕێبازە سەرکەوتن سەرکەوتنی ڕێبازە نەک کەسەکان پەندیش لا زۆریدا نییە بەڵکو لە خودی ڕێبازەکەدایە کە کەسەکان هەڵی دەگرن ئیتر ئایا کەم بن یان زۆر ئەو چەند کەسەی سەرکەشتیەکە خوای گەورە کردنی با سەرەتای مرۆڤایەتی لە سەر زەویدا چونکە بۆ ڕێبازێکی خوایی ڕاست کاریان دەکرد بینەرانی عزیز ناوبڕێکی کورت وەردەگرین و دەگەڕێنەوە لاتەوە بینەرانی ئازیز و خۆشەویست تەوەرەی ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەی خۆتان بەرنامەی دوانگەی خەڵک ئاستی پرۆژە خزمەتگوزاریەکان لە هەرێمی کوردستان بەلای ئێوە چۆنە ئەو پرۆژانەی کە ئەکرێن ئەمە دەستی حزبی لە پشتەوە حزب شەریکەتیا ئەو پر تەندەرەوە و پارانە کە دەراتوێ مەقاولەتیا شەریکە و ئیتر هەر کەسێک کە ئەو ئیشاناکە من پێم وایە نە دینی هەیە نە ویژانیت خۆیان بە سەعب نازانن هەتا ئێستا لەگەڵدا بێ هیچێک لە دەسەڵاتدارەکان خۆی بە سەعبی وڵاتەکەی هەر خەریکی ملمنانەی سیاسین کاکە کاکە ئەو پۆستە و ئەو نا ئەو پۆستە و خۆسەپان و تێدەیسی خۆ بە زۆر گرتنەوە لێ ناگەڕن حکومەتێکی ڕێک و پێک و مۆدێرن هیچ بکاو بێتە سەرکار و سیستەم کاکە سەقەتە سەقەت ئەگەر پێک بێن یا پێک نێن هیچ گرنگ نەبێت ئەی موچەی خەڵک ئیش و کاروباری خەڵک لە وەزارەتەکان و لە حکومەت یانی ئەمە گرنگ نییە بە بڕوایتەوە ئەگەر بستەنا حکومەتیان بە ئۆپۆزیسیۆن بی یعنی دیفاعاتی لەو میلەتەوی کە بەڕاستی بەس موچەخۆرنا کەم بە خۆ لە مارێ ینی موچەخۆرمان نییە ئەو فەقیری ینی بەڕاستی ئەو میلەتە ژیانی زۆر ناخۆش بووە بەڵێ ئیمڕۆ مژدەخۆشەکە لە بەغاڵ گەیشت پارەیان بۆ نێرێ ئەمانە پارەیان نەبێ هەموو شتێکەکەن لە پێناوی پارەیە ئادن عەبدولمادی خۆی وجیدی پارا نێرین لەسەر نەوتەکە ڕێککەوتین بە بێهیچ مساومەیەک پارە بێ ڕێکەکەون هەردوو لایبن بەشی فەقیر و هەژار نادەن پارە نەبێ ڕێک ناکەون مەزدام مشکلەکە پارەی تێکەوت دڵنیا بە لەسەر هەموو شتێک ڕێکەکەون ئەوە
بینرانی عزیز دیار توری سیمی برنامه کما قصه کردن بول سر کنگری ناوداران کلا شاری سنی روژالاتی کردستان و ماه دو روژا بر روی دچت کدوینو امروز روژی کوتاهی کنگره که بوکا تیدا سی کسایتی ناوداری کرد خلاص کردن اگرچه هم کنگری بدر نبود لحنتی رخ نو تیبینی و سرنج ولی همان که تهندی دست خوشی و سفاسیان با روش تو که چند کسایتی که جیواز ل روژالات و ل باشوری کردستان خلاصیم ببخش را اگرچه هندی کسایتی دیکش دز نشان کردن باید که خلاصیم پی ببخشیم ولیم راتیان کرده تو بچداری لو کنگری دبکن که کنگری کی تواو ادبی زانستی و فرهنگی بو بتهیبتی دور بله همو بابتی کی سیاسی دیاره خلکانی کی تهیبتیش ل باشوری کردستان بچدار ملو کنگری و بریار جواب کتهوری سیم لگری شکل نوسر و رونق بیره کن و بچدار بوانی کنگری قصو گفتوگوی زیاتر بکن بلام دیاره باید گرفتی خلکانی اینترنت و پیوندی کمان پتر و نتوانید رجب با و برگه بده بوی کوتای با برنامه پیامی روزی امروز من دینیم تا برنامه کی دیکه روزی کی نوی دیکه با خواهی گورتان اسپیرین خواتان لگر.